بەڵێ سڵاوتان لێبێ لە گوندی ڕماوێژین دیارە شەوی ڕابردوو دوو درۆن بەم شوێنە کەوتون کەوا ئێمەی لێین دیارێرە شوێنی کارگەی خەڵوز بۆ کەوا درۆنی پێکەوتون وەک لە دیمەنەکانیشدا دیارە کارگەکە بە تەواوەتی تێکچووە چاڵەشی قۆری لێ دروست بووە لەگەڵ ئەو هێڕشەی کەوا کراویەتە سەری تەواوی کارگەکە وێران بووە زەرەر و زیانی زۆر بێرە گەیشتووە من خاوەنی کارگەکە کە مام بورهان بلەیم لەگەڵە بێتن کەسایەتی دەڤەرەکەیە مام بورهان سڵاوتان لێ بێتن زەرەر و زیانی ستان پێگەیشتووە. وەڵا زەرەری مادیمان پێگەیشتەوە دیارە ئەو مەحمەلە تێک و پێک چووە و خۆت دەبینی کەلکی هیچی نەماوە زارەکە دی بە عەمەل بێتەوە یان دروست کرێتەوە کەلکی ئەوەی نەمایە و. باسی ڕووداوەکەمان بۆ بکە چ کاتێک بوو ڕووداوەکە ڕوویدا؟ وەڵا سەعات 12 و 50 دەقیقە بوو کە گرمژنی هات گرمژن هات ئا شەوێ گرمژنی هات وەلا لە دوو گرمژنەکەی تەلەفۆنم لۆ هات تەلەفۆنە کات گۆتیان وەلا سارۆخەکی لە مەحمەل خڕوجیدا ئاگری ئەوە تێدایە ئەمەش ئەوە نەوێرین بچین لەبەرئەوەی ئەو ئاگرەکی گەورەیە ئاگری تێدا ئەمیش گۆ کاکە کەس نەچن ئەوەی بووە بووە با خوا نەکا کەسەک شتەکی لێ نەیێ با هیچی لێ نەیێ هەتا سبەینێ کەس نێزیک نەبن وەڵا جا سبەینێ نوێژێ سبەینێن کرد هاتم وەکی هاتم تەماشم ئەو دروست ئەو کارەساتە دروست بوو ئەو زۆر باشە ئێوە لێرە چ کارێکتانە کرد؟ وەڵا کارەکەمان هەر ئەوە بوو ڕەژومان دروست دەکرد. لەو کاتەدا بڵێن کرێکارەکان لێرە بوون کاتێک وەڵا کرێکارەکان لە بە ئەو قوڕە و سەیارە و ئەو باران و شتەی کە کە سیارە و شت ناگەیشتە ئێرانە ئیجازەن پێدا بوون گۆتن دە پازدە ڕۆژەکی تا بزانین دنیا خیشک دەبیتەوە ئیشی لێ بکرێ ئیشی ناکرێ ئەوان ئیزن دابوو ئەو کارەساتەش قەوما چا نەبوو لێرە نەبوون الحمدلله الحمدلله گەورە بۆتان قەرەبوو کاتەوە سپاسەکەم مەمنونین کاکە بەخێر بێن سەر سەرێ. زۆر سپاس بەڵێ ئەگەر هاوکارم دیمەنەکان بگوازێتەوە وەک مام بورهانیش ئاماژەی پێدا ئێرانە شوێنی کارگەی خەڵوز بووە کەوا خەڵوزیان تێدا دروست کردووە شەوی ڕابردوو کە دوای کاژمێر دوانزەی شەو بە درۆن هێرش کراوەتە سەر ئێرە وەک لە دیمەنەکانیش دیار دیارە بینایەکە بە تەواوی تێکچوو و چاڵێکی زۆر قوڵیش لێرە دروست بووە زەرەر و زیانی زۆر بەر ئەم کارگەیە کەوتووە کە کارگەی خەڵوز بووە. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.